گومانی خراپ نەخۆشییەکە هەموو شتە جوانەکان دەکوژێت. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمێت، خۆتان لە گومانی خراپ بپارێزن، بەڕاستی بەدگومانی زۆربەی درۆیە. ئاینی پیرۆزی ئیسلام فێرمان دەکات کەوا گومانی باش بە یەکتر ببەین و دوورکەوینەوە لە گومانی خراپ. چونکە ئەوەی لە ناو دڵ ڕوودەدات کەس نایزانێت تەنها خوای گەورە نەبێت. دڵت بشۆرەوە پێش لاشەت و زمانت پێش دەستت و گومانی باش بە خەڵکی ببە. گەورەترین هۆکارەکانی دڵنیایی گومانبردنی باش بە خوا و گومانبردنی باش بە خەڵکیە. گومانبردنی باش بە خوا کارەسات و ناخۆشیەکانی ژیانمان لەسەر کەم دەکات و لای دەبات و گومانبردنی باش بە خەڵکیش لە گومانی خراپیان دەمانپارێزێت. ئەگەر کەسێک باش ناناسیت ئەوە بە گومانە باشەکانت گەورەی بکە نەک بە گومانە خراپەکانت هەموو کاتێ بچووکی بکەیتەوە. گومانی خراپ بەو کەسانە مەبە کەوا بێدەنگن بەرامبەرت لەوانەیە لە ناخیاندا زیاتر خۆشی تۆیان بوێت لە چاو ئەو دووڕوانەی کەوا تەنها بە زمان تۆیان دەوێت.